وەزعی ژنەکان، تۆ لە نوگرە سەلمان بووی، وەزعی ژنەکان لە نوگرە سەلمان چۆن بوون؟ ئەوان چۆنە ژیان؟ کورە ژن هەبوو مەسەلەن دەڵێن لەوێ مناڵی بووە. کورە مناڵی بووە، بەخوا بەر چاو خۆمەوە مناڵی بووی، مناڵەکەی پێچاوە و وەزنێتی فڕێی دا. وتم چی لێ بکەم، من خۆم بۆ خاوە ناکرێ. پەڕۆی گەرەکە، پەڕۆپاری گەرەکە، شیری گەرەکە. ئەی تۆش نەخۆی شیرت هەیە؟ لەوەشە شیر نییە بسێنی. بەخوا تەنکەرەکە شتی هاوت بۆ زەلام. من ژەمت براکەم جا ئەو محەلەمان خۆمان دەشتمان پارەمان فرە پێی ئەو جا جێ لەقبیمان. وتم براکەم بۆ ژنیش حەور بووە ئەمە پارەی چێمان بۆ بسێنە. بەخوا نیمە هەر لە برسیا مرد. بەخوا کەنجێ شێخانی وە قەومۆی ئەمەنە قژەوە سەرێوەی هەی دایە دایە ئەوەنە ئاوە دایە توخوا ئەوەنە ئاوە هەتا گیانەکەی دەرچێ وتی دایە دایە ئەوەنە ئاوە کەنیش نیام نێتوانێ پرچاو سەیری کە وەی وەو ئاوە ئاوە گیانی دەرچی خوا ئەو دایکە کردە ئەو قژە ئاوە خەریک بۆ پۆستەکەوە بێنێتی ئیستا حەچی بێژی بەر پامنی گردووە دیمانە درێژی تیانە ئیشەڵڵا. ئەرە بەخوا ئەلەو قەحا بۆ کێ ئەیتوانی هەر دەچێت دەشتۆ بای لیدا. لە کوێ لە قا قاعەی لە کوێ بوو؟ ئەی قاعە خۆی دوو قات لە ری سەلمان سێ قات دوو قات ئەی ئەرە وەڵا ژنە ڕۆیی ئاوە دەنکە دەنکە ئەچێ ئەوەنە پەڕۆی ئەهاورد قوتی ئاو تەماتە برسیم هانی قوتی ئاو تە من نا نەمەتوانی قوتی ئاو تەماتە دوو بەردیان دانا و پەڕۆگانە داوە ژێ قوتیەکە دەوا چای بیایە چ بیایە کرد و وە پەڕۆ ئەوەیان ئەخوارد ئەی ئیتر چی بگەڕێم نەوەڵا نەوەڵا حەتا ئەو ڕۆژە خوا حاکمە و پێغەمبەر قازیە لە قەورەکەشا دوعای خێری بۆ ناکەم. ئیتر ئیسلام قەیناوە ئێمە زەبوون بیمان بیمان قەیچەکە زەبوون بیمان وا زەبوون بیمان یەکجا وەها وەم زارمیە خۆزا گشت لەشەرەکە خۆمانە نەوتیان بکرایە بارمانە ئاویان تێمان بەر بدایە ئەمە فقط ئەوەمانە سەرە ناتای. ئەخوا ئەوەنە کوڕم دی کردیانە حوجرەوە ئیتر چاومە کوڕ ناکەم ئیتر نازانم ئەرە بەخوا. دایە وەزعی ژنەکان دوای ئەنفال تۆ هاتیتەوە زۆر ژن لەم مەنتقەی ئێوە لە دوای ئەنفالەکەوە مانەوە وەزعی ژنەکان چۆن بوو؟ وەڵا برا ژنەکان ئەوەیە دەسەڵاتی باشی فەقەت ئەوەیە بێ دەسەڵاتی خراوی. پیری و ئەختیاری و نەیەتوانی بەخوا دین تۆ بی ئەلە من خوا لە گوێ شڵپەیە ئارە بەخوا ئەو نێو تۆش بی ئاوای تر خیرەتی بوو نەختێ پاداوە بەر خۆی ئەدەب نەی هیچ نەی و ئاو نەی ئەیتر ڕەزالەت ئەرە وەڵا هەتا بێژی ڕەزالەت. ئەی کە دوای ئەوەی هاتنەوە وەزعتان چۆن بوو؟ ناژم هاتینەوە نامان ترسیان وتمان هەم بۆ سجن مامن نامانێ ناو سەیارە هاوردمانیان بردمانە سلێمانی لە سلێمانی ڕم بردمانە کەلار لە کەلاریش لەوە ئەوەی ماڵی بچێ ماڵ خۆی ئەوەشە ماڵی نەچێ ماڵ هاوسێ و ئیتر لەوەدا کابراوتی ئەو جارەوتی تا کەفیل نار بڵاوەکەن وتێ ماڵم بڕمەوە گشتی گیانەوە کەفیل چی ئەو گشتی گیانەوە ها لە مردنە. وەڵا دە کورە خۆزای پیاوەکەم لەوڕی لە کەلار هات بە عەرشی دارێن فڕمی دا ناو سەیارەکە بردمە ماڵ خۆیان کاتی دوو مانگ لە ماڵ ئەوانیم هەتا کاک ڕەفەت نەختێ زێوەکەی خوێناوە و پیاومیش نەگیرای خۆ پیاوم نەگیرای پیاوم ئەلفال نەی ئەی بۆ خۆی پیاویش لە ماڵ قەومێک مالە خورماتی لە بڕە بی خەبەر منی زانی بەربیمە هاتۆ وتم مەڕۆ بۆ دەشتە وتم وەیە خۆی ما وتم مەڕۆ بۆ دەشتە کورە مەڕۆ بۆ دەشتە وەڵا ڕێ و دەشتە وتم بڕە دە دەشتە جەنازەکە دیش نابینم مەڕۆ ئاخر زەمانە دوای دنیاە وەڵا هەر لەورە پوختە کوڕ کوڕە خۆیزای خۆیشی بتەیلە ئەو کوڕە دەچوو کوڕەکەیان لێدا کوشت خۆیانیش کوشت هەوە کەلپەلەکۆ نان تۆی جادمێک و بردیان لە بابە شاسا کردیان ژێر خۆڵ. لۆ هاتت قسەیان بۆ مەکرد ئەیانوت پیاوەکەت سەر بریا ئەو جاکە لایان تەقەور. منیش ئەمەنە لەبەرم گرانی ئەمەنە لەبەرم گرانی وتم ئەڕۆم دەریەکەم. نەختێ هۆشم هات و وتم کاکە ڕەشید بمەوە من ئەم پیاوە دەرنەکەم سەبرین بوو. کوشتیانە سەریان بۆ بردیە. وەڵا کاتێ بەخوا کوڕەکە قەمیسێ سوور لەبەریایی. ئەدیداسەکانە ئەوها پایان جفت کردی ئاو ئەدیداسەکان هەر لە پای ئاو کوڕە ئازەوەک وەڵا تە کاتێ ڕۆیمان هەردیان ناتە تۆی جاجمێک و دەرم کرد لە قەورەکە وەڵا تر وەکەل گۆ نەهاتن بیان شێ کەربەلەکانیانمان دەرکرد و کفنیانمان کرد و قەورم بۆیان سەن و قەور وە پارە بۆیان سەن و نامانە ناو قەورەکە شوێن شت نا نامانە ناو قەورەکە و ناو خۆیانمان دا لە کێلەکە وتمان ئەگە کەرتی هاتنە دیاری ئەو سیاق ئەلفالش ئاخر زەمان نەکوی یاخوا قەت کەس وەی سرانی. دەڵێن دایە دەڵێن ئەو ڕۆژە وەک ڕۆژی قیامەت بووە. کورە قیامەت بەخوا جەحانم هەیە وا ئێژن خەڵکی تێخەن ئەیستوێنن. ئەتۆ قابیلە مناڵی لە بەدەم خۆت بەرەوە بێ وەزنەتی فڕێی بۆی ئاخر زەمان نییە و چییە؟ جەحانم هەیە خەڵکی تێنن ئەیستوێنن ئێمە ئاوا بیمە. ئیت ئەوەی شەما لە بیعاری ماوە. ئەوەی شەما لە سەرسەختی ماوە. ئەرە بەخوا. هیچی دوورەی تیا نییە و نوک دەردی. ئێمە بێژم برێکم لە بیر نییە دوورەی نییە. ئەرە بەخوا. سێ مانگ تیا بیمە وەو ڕەزالەتە ئەمە زەوی بێ وبانێ خەوتینە بانمانش ئاسمان بێ. ئیتر نە پێخەف و نە هیچ و ئێ ئەم بەیان ئەم نیمەڕۆیش بۆ ئەو نیمەڕۆ دوو سەموون. سەموونیش هەتاکوو بەیانی پشیلە و بانی ئەگەڕیا. پشیلە و بانی ئەگەڕیا. ئێ تەبعاتێکم گەرەکە ئەوە بخوات.